پامانجی زیاتر هۆشیار کردنەوەی فەرمانبەرانی شارەوانی کەرکووک و بۆ بنبڕکردنی گەندەڵی بەڕێوەبەرایەتی شارەوانی کەرکووک و بە هەماهەنگی کەناڵی ئاسمانی کەرکووک کۆڕێکی بۆ ڕۆژنامە نووس نێرگس قادر پێشکەشکاری بەرنامەی بەیانی کەرکووک لە کەناڵی ئاسمانی کەرکووک ڕێکخست. لەو کۆڕەدا هۆکاری دروستبوونی گەندەڵی و چۆنیەتی بنبڕکردنیە و دیاردە قێزەون و باوەی ئەمڕۆ خراوە. هەروەک باس لە هۆکارەکانی چارەسەرکردنیە و دیاردە نامۆیە لە نێو دام و دەستگا و بەڕێوەبەرایەتی و فەرمانگەکان کرا. بە هەماهەنگی کەناڵی ئاسمانی کەرکووک و بەڕێوەبەرایەتی شارەوانی کەرکووک بە ئامادەبوونی ژمارەیەک لە فەرمانبەرانی شارەوانی کۆڕێکی هۆشیارکردنەوەی بنبڕکردنی گەندەڵی بۆ ڕۆژنامە نووس نێرگس قادر پێشکەشکاری بەرنامەی بەیانی کەرکووک ڕێکخرا. لە کۆڕەکەدا باس لەو فاکتەرانە کرا کە دەبنە هۆی گەندەڵی، هەروەک ڕۆڵی ڕاگەیاندن خراوە ڕوو کە دەتوانرێت لە ڕێگەیەوە بەرەنگاربوونەوەی گەندەڵی و گەندەڵکاران ببێتەوە. بەشی ڕاگەیاندنی شارەوانی کەرکووک دەستپێشخەرێشی گرنگی کرد لە بەڕێوەبەرایەتێکی خوێنەوە دەستی پێکرد و بە هاوکاری لەگەڵ بەرنامەی بەیانی کەرکووک توانیمان کۆڕێک ئەنجام بدەین و هۆشیاری لەبارەی گەندەڵیەوە بە فەرمانبەران و یاخود بە کارمەندانی شارەوانی بڵێین بۆ ئەوەی لە هەر حاڵەتێکا ڕووبەڕووی گەندەڵی بنەوە ئەو ڕێگە چارەسەرانە بگرنە بەر کە پێویستە بەم شێوە بنبڕی گەندەڵی بکەین. زۆر باشە ئەم شتەکەوە ئەیکەن ئێوە، هیوادارم لە هەموو دایرەکان ئەو شتانە بکەن، چشتێکی زۆر استفادەمان لێ بینیوە و ئینشاءاللە بەردەوامن لەم ئیشە و موفقن ئینشاءاللە. لابەرامبەردا بەڕێوەبەری شارەوانی کەرکووک ئاماژەی بە گرنگی بابەتی کۆڕەکە کرد، هەروەک ستایشی کەناڵی ئاسمانی کەرکووکی کرد کە ڕۆڵێکی دیاری هەیە لە خستنەڕووی کەموکوڕەکان و بەرەنگاربوونەوەی گەندەڵی. بەڕاستی ئەمە کارێکی باشە. تۆ چنێ بۆ 45 مۆزەفی قساکەی، بەڵام تۆ کە بەعزێ ئەفکارت هەیە تەرحێکی لەسەر ئەو مۆزەفانە پیانەڵێ چۆن ئەجوڵێنەوە، چۆن لەگەڵ خەڵکە ئەجوڵێنەوە، چۆن فەساد کەمەکەینەوە لە دائیرەکەمانە. فەساد هەرەوە نییە تۆ فەسادی مالی بێ، جاری وەهەیە کە تۆ کاری هاوڵاتیەک تاخیرێکە سێ 4 ڕۆژ، ئەوە فەسادە، ئەوش فەسادێکی ئیداری پێڵێن. ئێمە چۆن بتوانین ئەم کارانە، ئەم مشکلانە لە دائیرەکەمان کەمکەینەوە، زیاتر بە جوانتر بەڕێکوپێکتر خزمەتی هاوڵاتی بکەین و بزانمەوە هەنگاوێکی جوانە بۆ هەموومان سەرکەوتوبێت. چاودێریکردنی ئەنجامدان و جێبەجێکردنی پرۆژەکان بە شێوەیەکی ڕێکوپێک و خستنەڕووی کەموکوڕەکان بە شێوازی ڕخنێ و بنیادنەر و هاوکاری فەرمانگاکان و دەسەڵات و جێبەجێکاربوون و ڕاگەیاندن بە ئەڵقەی گەیاندنی نێوان هاوڵاتیان و دەسەڵات و خستنەڕووی خواست و داواکاریەکان فاکتەرێکی کاریگەرە بۆ بەرەنگاربوونەوەی گەندەڵی و چاوپۆشی نەکردن لە گەندەڵکاران و سزادانیان. بەناسعید، کەناڵی ئاسمانی کەرکووک. سەرباری